من دانیا ئومێد، دەرچووی کۆلیژی سلێمانی نموونەی کچانم، ساڵی 2014 بۆ پانزە، کە هین ئەم کۆلیژە چاومان وردە وردە ئەکرێتەوانێ، بەڵام لەگەڵ چەند مامۆستایەکی زۆر دڵسۆز کە ئەتوانین پێیان بڵێین خێزانی دووەممان، یا پێویستمان بە هەر شتێک بووبێ زۆر دڵسۆزانە لەگەڵ ئێمە بوون، شەوانە لەگەڵمانا ماونەتەوانێ پێش تاقیکردنەوەکان زۆر زۆر دڵسۆزانە. بۆ نموونە من خۆم مامۆستا بووم لە زانکۆیەک، تەلەبەکانم کە لەم کۆلیژە تەخەڕوجیان کردو تەواویان کردو دوای کلاس ئەهاتن بۆ لام ئەیانوت مامۆستا تۆش لە هەمان کۆلیژ تەخەڕوجت کردوە تۆش لەوێ بووی بەبێ یەکتریش بناسین جا لەو کاتانەیا بەڕاستی هەستی پێ ئەکەی کە چ شانازیەکە تۆ تەلەبەی ئەم کۆلیژە بووی چ سوودێکی هەبووە بۆت کە مامۆستاکانمان چەنێکیش تەخەڕوجمان کردبێ و چەنێکیش ئەم کۆلیژەمان تەواو کردبێ تا ئێستاش پەیوەندیمان هەیە. ئێمە لەم کۆلیژەیا جگە لە زانست و جگە لە خۆشەویستی، بەڕاستی مامۆستاکانمان وەکو خێزانی خۆیان ئێمە ئەبینن. من دانیا ئومێد، دەرچووی کۆلیژی سلێمانی نموونەی کچانم، ساڵی 2014 بۆ پانزە، ئەمڕۆ زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە ئەزموونی چەند ساڵەی خۆم لەم کۆلیژە تایبەتە لەگەڵتانا باس بکەم. زانکۆی کۆمارم تەواو کردووە، بەشی زانستی تاقیگەی پزیشکی، هەر چوار ساڵەکە بە دەرەجەی ئاستی یەکەم. و کۆتا ساڵیشم یەکەم بووم نەک هەر لەسەر ئاستی خۆم لەسەر ئاستی هەموو زانکۆکە لە نێوان هەموو بەشەکاندا دوای ئەوە بە حوکمی یەکەم بوونەکەم بوومەتەوە بە مامۆستا و assistant لە زانکۆکەما بۆ مودەی سێ ساڵ ئێستاش تەلەبەی ماستەرم لە بەشی فیسیۆلۆجی. سەرەتا هەر یەکێکمان کەینە ئەم کۆلیژە سەرەتاییمان تەواو کردووە مناڵین و ئەزموونێکمان نییە کەینە ئەم کۆلیژە چاومان وردە وردە ئەکرێتەوانێ بەڵام لەگەڵ چەند مامۆستایەکی زۆر دڵسۆز کە ئەتوانین پێیان بڵێین خێزانی دووەممان ڕاستە من ساڵێکم خوێندنم ڕۆیشتووە بەڵام ئێمە قەت پێی ناڵێین ئەو ساڵەمان فەوتاوە چونکە بەڕاستی ئەو ساڵەی کە ئێمە لوغەمان فێر بووین و مامۆستاکان بە دڵ یارمەتی ئێمەیان ناوە بۆی فێری لوغەیەکی تازە ببین لە ساڵەکانی دواترمانە، لە زانکۆمانە، لە دوای زانکۆ لە ئیشکردنمانە ئەو ئەزموونە، ئەو تەئسیراتە کە لەسەرمان هەبووە کە ئەو ساڵە چی فێر بووین ڕەنگدانەوەی تیا ئەبێ لەسەرمان. ئێمە لەم کۆلیژەیا جگە لە زانست و جگە لە خۆشەویستی بەڕاستی مامۆستاکانمان وەکو خێزانی خۆیان ئێمە ئەبینن، جوانترین شتی ئەم کۆلیژە بەلای ئێمەوە جگە لە زانستەکەی ئەوەیە خۆشەویستیەکت ئێنێ پەیوەندیەکت لەگەڵ دروستەکەن جگە لە خۆت و کەسایەتی خۆت لەگەڵ خێزانەکەتا کە دایم هەست بەوە بکەن هەر پێداویستیەکت هەبێت بۆ نمونە پێویستمان بە خوێندنی زیاتر بوو پێویستمان هەبوو لە دەرسێکا باشتر سەعی بکەین مامۆستاکانمان زۆر دڵسۆزانە کە ئێمە بەشی داخلیشمان هەبوو پرۆگرامیشمان هەبوو کە لە دوای تەواوبوونی دەوامی نۆرماڵی ڕۆژانە ئەمانەوانێ هەر لە هەر وانەیەکا هیچ پێداویستێکمان هەبووبێ یا پێویستمان بە هەر شتێک بووبێ زۆر دڵسۆزانە لەگەڵ ئێمە بوون شەوانە لەگەڵمانە ماونەتەوانێ پێش تاقیکردنەوەکان زۆر زۆر دڵسۆزانە و دوای ئەوە لەم کۆلیژەدا جوانترین شت کە نەک هەر خۆم و ئێستاش لەگەڵ هاوڕێکانمانە دەین باسی ئەەکەین کە ئەو هاوڕێیەتیە و ئەو پەیوەندی کە لەم کۆلیژەیە ینی دروستی ئەەکەیت لە هیچ شوێنێکی تر دروستی ناکەی چونکە بەڕاستی لە زانکۆیا جیا ڕاستە هاوڕێی تر بۆ دروست ئەبێ بەڵام ئەو خۆشەویستی محەبەتەی لەم کۆلیژە دەست دەکەوێت و دروستی ئەکەی جگە لە مامۆستاکان بەڕاستی بۆ هاوڕێکان بۆ هەر هەمویان باوەڕ ناکەم لە هیچ شوێنێکی ترا بێت چونکە بە دڵسۆزانە و زۆر زۆر پرۆگرامی جوانیان هەیە من خۆم لە پۆلی دەیە مامۆستاکەم ئێستاش بیرمە هاتە ژوورەوانێ وتی ئەبێ بەشداری بکەن لە بەرنمەیەکە پرۆگرامێکە چین سەفەرەکەین بۆ تورکیا زۆر زۆر خۆش بوو ینی ئەتوانم بڵێم یەکێک بۆ لە سەفەرەکانی کە قەت قەت لە یادی ناکەی بەڕاستی چکە تەمەنێکی مناڵت هەیە بێ دایکی بێ باوکی لە سەفەرەکە لەگەڵ هاوڕێکانمانە بڕیارماننا ئەوەنە سیقیان هەبوو خێزانەکەمان بە خوێندنگاکە بەبێ دوودڵی ئێمەیان ناردە دەرەوەی وڵات لەگەڵ خوێندنگاکەمانە و یادگاریەکی زۆر زۆر خۆشمان بۆ ماوەی هەشت ڕۆژ تۆمار کرد کە قەت قەت لە یاد ناکرێت. جیاوازیەکی تری ئەم کۆلیژە ئەوەیە هەر بەهرەیەک لە هەر خوێندکارێکا هەبێت من لە خۆمەوە باسی ئەکەم لە نموونەیەک خۆمەوە کە خۆم نایبینم کە لەوانەیە چوار دەوروبەرم کەسانی نزیکم نەیبینن بەڵام مامۆستاکەم ڕاستی ئەیبینێت بەهرەکەی کە تیاتایە نەک ئەوەی پێشت بڵێ بەڕاستی یارمەتیتە support ەکە بۆی زیاتر و زیاتر ئەو بەهرەی لە خۆتا بدۆزیتەوانێ و بەرەو پێشەوەی بەری من بیرمە مامۆستاکەم هەموو جار پێی ئەوتم مامۆستای ڕابەری پۆلەکەمان ئەیوت تۆ بەهرەیەکت تیایە زۆر جوان ئەو شتێک کە پێتە ئەیگەینی بەرە بەرامبەرەکەت شەر نییە مەسەلەن تۆ جاری وایە زۆر کەس شتەکە لە ناخیەتی بەڵام حەز ئەکا بیگەێنێ بەڵام ناتوانێ بەس تۆ ئەو بەهرەیە تیایە جا ڕاستەکەی من ئەوەم زۆر زۆر بینیوە کە بووم بە مامۆستا کە ئەو شتەی پێم بوو زۆر زۆر حەزمە کرد بە دڵ بیگەێنم بە تەلەبەکانم کە تیاما بینی و دوای feedback ی تەلەبەکانم وەرەگرتەوە قوتابیەکانم ئەن مامۆستا زۆر زۆر جوان شتەکە ئەگەینی main point زۆر زۆر باش لێو تێگەین هەتا لە کاتی زانکۆیا کە سەعیمانە کە لەگەڵ ڕەفیقەکانم لە شوێنی سەعی کردن ئەیانوت بە جدی زۆر زۆر سەعی بکەین بەوە ناگا کە تۆ سەعاتی سەعی بە ئێمە ئەکەی لەبەرئەوەی زۆر جوان شتەکە ئەگەینی لەو کاتە ئەوەی مامۆستاکەمم بیرەکەوتەوانێ کە بەڕاستی وایە کە ئەمە زۆر زۆر یارمەتیام لە field ی خۆم و لە بەشی مامۆستایەتی زۆر زۆر هەوڵێکی باش بوو بۆ من کە زیاتر و زیاتر سەرکەوتوو بم. بۆ لایەنی کۆمەڵایەتیەکەشی کە وەکو پێشتریش باسم کرد کە پەیوەندیەکی زۆر پتەو لە نێوان ڕەفیقەکانما هەبان بووە لە نێوان مامۆستاکانمانە بە عام پەیوەندیەکی زۆر زۆر باشمان هەبووە مامۆستاکانمان لەگەڵ خێزانەکانمانە جگە لەوەی کە ئێمە دەرچووی ئەم کۆلیژەین ئەگەر ڕەفیقەکانیشە مەسەلەن ئەوانەش کە لە کۆلیژەکە لەگەڵ تۆیانە بووبێتن پێشتریان جوانتر تۆیان بینی بێت پەیوەندیەکی زۆر پتەو دروست دەکەی بۆ نمونە من خۆم مامۆستا بووم لە زانکۆیەک تەلەبەکانم کە لەم کۆلیژە تەخەڕوجیان کردو تەواویان کردو دوای کلاس ئەهاتن بۆ لام ئەیانوت مامۆستا تۆش لە هەمان کۆلیژ تەخەڕوجت کردو تۆش لەوێ بووی بەبێ یەکتریش بناسین و بشزانین لە هەمان کۆلیژ دەرچووی هەمان کۆلیژین بەڵام connection ێک و ڕەحمێکە بۆ دروستە بێت لە نێوان یەکتریە یەکسەر یەکتریە ناسیتەوە و لە دوای ئەوە وەکو family یەکمان لێ هاتبوو لە ناو زانکۆکەیە بێکۆ کۆ ئەبووینەوە کە ئێستاش پەیوەندیەکی زۆر زۆر باشم هەیە لەگەڵ هەموو تەلەبەکانم کە دەرسیان پێناڵێم کە تەخەروجیان کردووە چونکە تایبەتمەندی ئەم کۆلیژە ئەوەیە جوانترین پەیوەندی کۆمەڵایەتی لە نێوان هەموو کەسێکا دروست دەکا ئەگەر لە هەمان ئاستی خۆتا بوایە لە کۆلیژەکە یا لە دوای خۆتا بوایە. یەکێکی تر لە تایبەتمەندیەکانی کۆلیژی سلێمانی یەکێکە لەوانەی کە کەسایەتیەکی زۆر زۆر پتەوت بۆ دروست دەکا کەسێکت لێ دروست دەکا کە دنیا دیدە بی کەسێکی بە ئەزموون بی چاوکراوە بی ئەو عیلمەشی کە پێت گەیانوە پێیان گەیانویت بتوانی لە قۆناغەکانی داهاتووە لە زانکۆ بێت یا لە ئیشکردن بێت لە هەر کاتێکا بێت تۆ سوودی لێ ببینی کەسێکی زۆر زۆر پتەو لێ دروست دەکا بۆ نموونە من خۆم لە کاتی زانکۆیە کە presentation مان هەبوو کە لە زانکۆیا زۆر presentation و ئەمانەت ئەبێت زۆر زۆر بە ئیسراحەت بە شێوەیەکی کۆنترۆڵ کراو بە مسەیتەری ئەمانتوانی و دایمەن دکتۆر و پرۆفیسۆرەکان تەرکیزیان لەسەر ئەوە بوو و پێشیان ئەوتینەوانێ بە تایبەتی من بۆ خۆم لە خۆمەوە باسی بکەم پێیانەوتمەوە ئەیانوت ئەو point ە تیا زۆر باشە body language باشە کۆنترۆڵ کردووە جوان شتەکان ئەگەیەنی لە برەوی بەڕاستی ئێمە ترسمان نەبوو چونکە ئێمە وا فێرکرابووین لە کۆلیژ بە شێوەیەکی جوان ئەو عیلمەی پێمانە بتوانین وەری بگرین بەڕاستی لەوانەیە ئەو بەهرەیەمان لە خۆمانە نەدۆزیبێتەوە بەڵام دوایی توانیومانە ئەوەی کە فێر کراوین بگەین چواردەور و بەرەکەمان بۆی سوودێ بگەێنین و شتێکی زۆر زۆر خۆش بووە اینجا لەو کاتانەیە بەڕاستی هەستی پێەکەی کە چ شانازییەکە تۆ تەلەبەی ئەم کۆلیژە بووی چ سوودێکی هەبووە بۆت چونکە زۆر زۆر خۆشە جیا بکرێیتەوانێ لەوانەی تر بە point ێکی زۆر زۆر جوان کە بزەبت نەک دکتۆرێک نەک مامۆستایە زۆربەی زۆریان mention یان لەسەرەوە بێ تەرکیزیان لەسەرەوە بێ کە ئێمە بەڕاستی کۆنترۆڵەکەین ئێمە بەڕاستی ئەم شتانەمان پێشتر کردو شتێکی تازە نییە چونکە لە کۆلیژی سلێمانی و لەم کۆلیژانە بەڕاستی زۆر زۆر activity و پێکرێ تەلەبە زۆر زۆر ڕائەهێنن نەک لە بوارێکا لە هەموو بوارەکان. جوانترین شت کە بینی بێتم لە مامۆستاکانمەوە لەم کۆلیژە ئەوە بووە دڵسۆزی ئەوانمان ئەوەنە بینیوە جەخت کردنەوەی لەوەی کە زۆر زۆر یارمەتی دەرمان بوون بتوانم بە هەمان دڵەوانێ بتوانم بۆ خۆشیەوەی کە ئەوان و بە ئێمەیان ناوە بتوانم هەمان پیشە هەڵببژێرمەوانێ چونکە بەڕاستی یەکێک لە تایبەتمەندترین تایبەتمەندیەکانی ئەم کۆلیژە ئەوەیە کە مامۆستاکانمان چەندێکیش تەخەڕوجمان کردبێ و چەندێکیش ئەم کۆلیژەمان تەواو کردبێ تا ئێستاش پەیوەندیمان هەیە، تا ئێستاش لە موناسەبەکانا، لە هەموو کاتەکانا یارمەتی دەرمان بوون، پەیوەندیان بە هیچ شێوەیەک بە ئێمەوە نەپچڕانوە، وایان لێ کردووە کە ئێمە قۆناغەکانی پێش خۆمان و دوای خۆشمان هەموو تەلەبەکان ئاشنا بین بە یەکتری، لەگەڵ مامۆستاکانی ترا، لەگەڵ چواردەوروبەرمانا، بەڕاستی هەر ئەو بوو وای لێ کردم خۆشەویستیم هەبێت بۆ ئەم پیشەیە و بتوانم بە خۆشەویستی ئەم پیشەیە هەڵببژێرم. سەرەتا من لە خێزانەکەمدا یەکەم کەس برا گەورەکەم لە کۆلێژی سەڵاحەدین بوو، ڕاستیەکەی دایکم و باوکم لە خۆشەویستی ئەوەوە کە بینیان چ تایبەتمەندی و چ جیاوازیەکی تایە ئەو کۆلێژە منیشان هێنایە ئەم خوێندنگەیە و بەدوای خۆشمان خوشکەکەم هەمومان دەرچووی ئەم کۆلیژەین چونکە بەڕاستی سوودێکی زۆر زۆر باشی بە ئێمە گەیان و پەیوەندیەکی زۆر باش کە لە ژیانمانە ڕەنگی یاوەتەوانێ لە کۆتاییشا زۆر سوپاسی دایکم و باوکم و خێزانە دڵسۆزەکەم ئەکەم کە یەکێک بوون لە یارمەتیدەرە گەورەکانی من و هەروەها جوانترین و تایبەتمەندترین کۆلیژیان بۆ من هەڵبژاردووە هەم بۆ خۆم هەم بۆ برا و خوشکەکەم کە بەڕاستی ڕەنگانەوەیەکی زۆر زۆر جیاوازی هەبووە لە تەواوەتی ژیانمانە هەروەها سوپاسی کۆلیژەکەم ئەکەم بۆ هەموو ئەو خۆشەویستی دڵسۆزی کە بە ئێمەی بەخشی زۆر زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم زۆر شانازی ئەکەم لە هەر شوێنێک لە هەر پێگەیەک کە یەکێک بووم لە دەرچووەکانی کۆلیژی سلێمانی. و پێشنیارم کردو پێشنیاریش ئەکەم بۆ هەر کەسێک کە من چۆن لەم نیعمەتەیا بووم ئەوانیش لەو نیعمەتە بێبەش نەبن و بەشداری بکەن و ببن بە یەکێک لە قوتابیەکانی ئەم کۆلێژە.